بۆ کڕینی هەر جۆرە پارچەیەکی پیسی و بێڵکردنی هەر پیسیەک بە نرخێکی زۆر گونجاو ئەتوانن پەیوەندی کەن بەم ژمارانەوە. ئێساکە توانن لە ئێمە هەر پیسیەکە خۆتان بتانەوێ بیلدی کەن. خواتان لە بێینەوەکانی ئادەم، منام سەنگە بەرزانە. زۆر سپاس بۆ خوا کە جارێکی تر لە ڤیدیۆیەکی ترەوە گەڕامەوەلەتەن لە یەکێک لە سوودبەخشترین ڤیدیۆکانی کەناڵەکەم، ئەویش یەکێک لە سوودبەخشترین بەرنامەکانی XDA یاخود وێبسایتی خدە گەڕاینەوەلەتەن. ئەمە یەکێکە لە باشترین بەرنامەکان. ناوی بەرنامەکە تاپتەپە، ئەمە تەنها توانیت لە وێبسایتی XDA یاخود خدە دایبەزێنی. وێبسایتی خدە توسێو ناوە. ئەلا کولین، ئەمە سوودیەم بەرنامە چییە؟ سوودیەم بەرنامە ئەوەیە کەوا تۆ توانی تەنها بە دوو کلیک، بە دوو پێکێشان لە پشتی مۆبایلەکەت هەر فرمانێک کە خۆت بتەوێت ئەنجامی بدەی، هەر شتێک کە خۆت بتەوێت ئەنجامی بدەی، وەکو گەڕانەوەی بۆ بەشی ماڵەوە، وەکو بەشی ڕیسێنتی مۆبایلەکەت، هیستۆری مۆبایلەکەت، وەکو یەکجار گەڕانەوە بۆ دواوە، یەوعنی کۆمەڵەشتی زۆر زۆر سوودبەخش، وەکو فلاش، وەکو بەشی سێتینگی مۆبایلەکەت، وەکو هەڵبژاردنی ئەپێکی مۆبایلەکەت، کە ئەمە بەڕاستی ئەم شتانە زۆر زۆر گرنگن. جاری واهەیە تۆ کارەبا ئەبڕێت هەتا سەرەوەی مۆبایلەکە دێنێتە خوار و دەسەنێتە دوگمەی فلاشەوە چی ڕۆژەڕێیەکی پێ بچێ، بەڵام تۆ یەکسەر دووجار بکێشە بە پشتی مۆبایلەکەتە، کە ئەمە زۆر زۆر گرنگە یەکسەر فلاشی مۆبایلەکەت ئەکەوێتە کار. بەڵام پێویستە ئێمە چی بکەین سەرەتا؟ پێویستە سەرەتا ئەم بەرنامە ئەکتیو بکەین بۆ ئەوەی کەوا بتوانین ئەو تایبەتمەندیانەی ناو ئەم بەرنامە بەکاربێنین. ئەچینە بەشی ئیکسسیبیلیتی زۆر چاکە لە بەشی مۆر داونلۆد سێڤایس، هینە بەشی تەپتەپ، ئەم بەشە یەکسەر ئۆڵۆکەین، چۆن بڵێ ئەیکەینە کار بۆی بتوانین تایبەتمەندیەکانی ناوی بەکاربێنین، ئەکتیڤ یەکەین. زۆر چاکە. لێرەدا تێنێ بەشی ئەکشنس. لە بەشی ئەکشنسا هەر تایبەتمەندیە کە خۆت ئەتەوێت ئەتوانین لە بەشی ئەت ئەکشنسا زیادی بکەیت. بۆ نمونە ئێمە لە بەشی لەنچا ئەم تایبەتمەندیانەمان هەیە، لانچ ئەسیستانتمان هەیە، لانچ ئەپمان هەیە، هەر بەبەر بەرنامەیەکە خۆمان بمانەوێ هەڵی بژێرین. بۆ نمونە ئێمە ئایپیکەی پوور هەڵەبژێرین، یەکسەر ڕاستەوخۆ ئەم لانچ ئەپە هاتووەتە عێراکەوە. زۆر چاکە. یاخود بۆ نمونە ئێمە بەشی دوگمەکانی بارەوە، یعنی ماڵەوە، یاخود دوگمەکانی بەشی ڕیسێنتی مۆبایلەکەت، هیستۆری مۆبایلەکەت گەڕانەوە بە دواوە، یعنی ئەو شتانیان لوک سکرین یەکسەر بە دوو پیاکێشان شاشەکەت یەکسەر بکوژێتەوە، ئەمە زۆر زۆر بەرنامەیەکی گرنگە، زۆر شتێکی گرنگە. ئێمە بۆ نمونە بەشی ئۆپن ڕیسێنت هەڵەبژێرین. زۆر چاکە. و بۆیە ئێمە ئەم بەشە ئەکەینە یەکەم دانە هەڵەبژێرین. ئێستاکە وەکو وەبینن بە دوو پێکێشان ئەمان باتە هیستۆری مۆبایلەکە، وەکو بینن بە دوو پێکێشان بردمانە هیستۆری مۆبایلەکە، یان بەشی سکرین شوت، بەشی سکرین، و کەسانی کە حەزەکەن یەکسەر سکرین شوتی شاشەکەیان بکەن کاتێک کە وێنەیەکی جوانە بینین، یان شتێکە بینین، یان شتێکی گرنگە بینن کە یەکسەر پێویستە سکرین شوتی کەن، هەتا وەکو کلیک لە سەرەوەی مۆبایلەکە کەن و بەسی سکرین شوت دا ئاگرن. ئێستا لەوانەیە بڵێن بەشی سکرین شوت لەناو هەموو مۆبایلەکاندا هەیە، ڕاستە، بەڵام ئەمە ئاسانکاری بۆ کردویت، تەنها بە دوو پێکێشان بە پشتی مۆبایلەکەتە. بەڵام پێکێشانەکان با زۆر زەخم نەبێ، خاطر خۆ ناڵێم بە بۆکس و لە قەبێرە پێیە، هەا دوو پەنجەی بەس لەسەر خۆدا، ئاو هە دوو پەنجەی لەسەر خۆت بێرە پێیە، یەکسەر سکرین شوتێکی مۆبایلەکە دەکات. ئابم شێوەیە. ئێستاکە ئێمە ئەمانەوێت بەشی ئۆپن ڕیسێنس بکەینە بەشی یەکەمەوە، ڕیسێنت ئەپوو. زۆر چاکە. لێرەدا بەشێکی ترمان هەیە، بەشی گیتس. بەشی گیتس بەشێکە کە بە پێچەوانەی بەشی یەکەمەوەیە، بەشی ئەکشنسەوەیە. لە بەشی گیتسا هەر فرمانێک، هەر بەرنامەیەک، هەر شوێنێک کە خۆت بتەوێت ئەتوانی تیایە کار نەکا ئەم فرمانە، ئەم فرمانە تیا جێبەجێ نەبێت. چۆن چۆنی؟ ئێمەینە بەشی گیتس. لە بەشی گیتسا بۆ نمونە ئێمە گیتسەکەین، بۆ نمونە ئێمە ئەچینە سەر یەکێک لە بەرنامەکان، ئایپیکەی پوور هەڵەبژێرین. بۆ نمونە ئایپیکەی پوور هەڵەبژێرین، ئەچینە سەر ئایپیکەی پوور. ئێساکە لەسەر ئایپیکەی پوورین، بە دوو کلیک یەکسەر هێنامانیە و دەرەوە، یەکسەر هێنامانیە بەشی ماڵەوە. جاری وایە تۆ بە هەڵە دوو جار پەنجەت بەر پشتەوەی مۆبایلەکە دەکەوێت، ئەو یەکسەر ئەتهێنێتە ئەم بەشە، بەڵام تۆ ئەتەوێت لێرەدا لە بەشی گیتسا ئەم شتە ڕوونەدات، ئەم فرمانە ڕوونەدات. لێرەدا یەکسەر ئەم بەشە ئۆنەکەی کە ئۆنت کرد، یەکسەرەیتە ئەم بەشە، حەزە هەتا بەیانی پەنجەی پیابەرە، حەزەکەی بە پێلەکە بێرە پێیە نایەتە دەرەوە، لەوەرەوەی کەوە فرمانەکە لێرەیە کاری پێ ناکات. و ئەمەش سوودی ئەم بەرنامەی، و بەڕاستی یەکێکە لە بەرنامە زۆر سوودبەخشەکان. وەلەم بەشەش تۆ توانی بە کەیفی خۆت هەر فرمانێکی ئەم بەشانە کە ئێساکە ئەیبینن تێیدا ئەدی کەن و
ئۆڵۆی بکەن وەکو چۆن بڵێ ئۆنی بکەن بۆی فربانەکە تیدا کار نەکە وەکو کامێرایە وەکو USB device و دیسپلەی ئۆفە تا کاتێک کە تۆ یەکسەر بە دوو جار پێکێشان بە مۆبایلەکە تا پشتەوەی مۆبایلەکەت شاشەی مۆبایلەکەت بکوژێتەوە ڕاستە خۆ بچێتە دۆخی سلیپەوە خەوتنەوە هیوادارم کەوا ئەم بەرنامە سوودی بۆ ئێوە هەبوو بێت و بەرنامەیەکی زۆر باشە و یەکێکە لە بەرنامە زۆر گرنگەکانی XDA XDA یەکێکە لە وێبسایتە گرنگەکان بۆ دروستکردنی کۆمەڵی بەرنامەی سوودبەخش و بەسوود کە لەوانەیە ڤیدیۆکمان هەبێت لەسەر ئینشاءڵا ڤیدیۆیەکی لەسەر دەرەکەین ئەم وێبسایتە و کۆمەڵی بەرنامە و جوان و کۆمەڵی بەرنامەی باشتان لەم وێبسایتە بۆ هەڵبژێرین ئەم وێبسایتە شتەکانی لە گوگل پلەی فەرمی نییە بەڵام وێبسایتێکی تەواو سیخە پێکراوە ویساکە شاتینە کۆتایی ڤیدیۆکە هیوادارم کە ئەم ڤیدیۆ سوودی بە تۆ گەیاند بێت ئەگەر ڤیدیۆکە سوودی بە تۆ گەیاند بوو ئەوە شێری بکە بۆ هاوڕیانت بۆی هاوڕیانیشت لەم تایبەتمەندیە بێبەش نەبن هەتا وەکو ڤیدیۆیەکی تر و بابەتێکی تر سەنگەر بەرزانتان لەگەڵا بوو ئیسپار دەبن بۆ خوایی کەوا هەموومان نەیناسین خواتان لەگەڵ بۆ کڕینی هەر جۆرە پارچەیەکی پیسی و بیلدکردنی هەر پیسیەک بە نرخێکی زۆر گونجاو ئەتوانن پەیوەندی کەن بەم ژمارانەوە ئێستاکە توانن لە ئێمە هەر پیسیەک کە خۆتان بتانەوێ بیلدی کەن